بەڵێ براکەم. کورە نانا بە قوربانێ بم. ئەرە وەڵا. نەنە لە خزمەتتاین کاکە قوماشە حەریرەکان تێکەڵ بووە بەڕاستی ئیشەڵا جیایەکەینەوە هەفتەی داهاتوو لە خزمەتا ئەبین هەمووی بۆ ئەنێرم ها کورۆ بە جدیتە کورە قوماشە حەریرەکان دەرەجەیەکە بە چاوی تۆ نەنە لە خزمەتتا بم بە سەر سەر هەفتەی داهاتوو بۆت ئەنێرین ئیشەڵا دەی باشە کاکە گیان خواحافیز سەرچاو. سلام علیکم. علیکم السلام کاکە دام یاخوا بەخێر بێی ئەسێرەی سیوەیل بۆ دیار نی فەرموو دانیشە بەس ئاخر بووم بوا بێ تاقەتی کاک دام ئەڵێی پاپۆڕی غەرق بووە. کاک ڕەشید باوەڕ دەکەی بەڵێ دەهام قەساب ئێ کەس ناوێری نایبینی کەسەکەی بەم ڕادەبوێری یعنی پێیان ڕابواردووی ئەرە واللە ئێ کاکە باشە مەوزوعەکەم بۆ باس کە خۆ من هەر تێناگەم چی ئەڵێیت. کاک ڕەشید. بەڵێ. کەسەکەیە خۆی کردە شیرین ئەکاونتە نازانم چیە فەیسبوکە بە ناوی شیرین دانەیە. یەعنی فەیسبوکێکی فەیکی داناوە بە ناوی شیرینەوە؟ ئەمش باوەڕم کرد. ئێ چی کردووە برا؟ خانی بووم گوتم شیرین گەڕاوە دنیا لە پێش چاوم بڕۆ نات. قوڕ بەسەرم چەنێک گۆتی لە تورکیای نازانم زانتان بزر کردیە مشکلە چی هەبووە؟ ئای باوکە ڕۆ توێژە پارە بۆ ناردووە. چار پێنج پارەم ناردیە. چوار پێنج جار؟ ئێستاش دەرچوو هەموو درۆیە و فرت و فێرە. وەم زانی شیرین لە تورکیا دەرچوو شیرین لێرەیە. چۆن زانی بۆ خاتری خوا؟ براکەی براکەی بەمنی گۆت. براکەی بە تۆی وت؟ ئیسە من چی بۆ بکەم کاک دەهام پەنێک واوە چارەسەری زۆر مەحاڵە بەڕاستی. نازانم چارەسەری ئەو مەوزوعەی کووە دەمێ ئەو کەسەی ببیمەوە. پەلە مەکە بوەستە با بیرێکی لێ بکەمەوە بەڕاستی بۆم هات. دەبرێ. وەڵاهی ئەو مەوزوعەی تۆ مەگەر بێژەنگ حەلی کات. واز بینە جارکەی بێژەن توشی هەزار مشکلی کردیم ئەو کلیپ و ملیپانەی بە من کرد ناوی ئەو کەسە لەکنە مەینە زۆر لەویش توڕەمە. کاکە گیان توڕە مەبە ئەو مەوزوعە جیاواز بوو ئەمەیان جیاوازە کاکە دام لە مەوزوعی موبایل و فەیسبوک بلیمەتی وەکو ئەو بڕوا ناکەم دەست کەوێت. ڕەشید قسەکەم وەکو جارەکەی دیم لێ بێ. نە ئیشەڵا دڵنیابە لەوە ئەمە ئەکات زۆر بە سەرکەوتویش. ڕەشید تەئکیدی؟ دڵنیام لەوە ئەو کوڕە بلیمەتە بلیمەت کرمی ناو فەیسبوک و موبایلە. دە تەلەفۆنش تۆ بکە. قەت وا نەبووی دە. چۆنی کاکە بێژەن؟ کاکە دام وتی دێم ئەی زۆر باشە بەس کاکە دام پێش ئەوەی بێژنگ بێت بەڕاستی خۆ دەزانی بێژنگ پارەیەوێت پارەمانەوێ پارەی نێتی ئیش ناکات سبحان اللە وی قسە دەکەم پارەی دەوێتن باشە بەسەر چاو بەس ئەو مشکەم لۆ حەلکەم بزانم چییە مشکلت بۆ مشکلە پارەتان نەبی مشکلت بۆ حەلەکە بەس دەوری 200 بۆ 300 دۆلارمانەوێ بەڕاست سێ هەندەم ڕۆیشت مشکلە نییە ئەوەندە ساڵی جارێ دێم دڵەکەم دایک لە ماڵە. ناخۆشە کاک دام کوا نیە سەوتی تۆڵە ئیبراهیم تاتڵەسە وەختەوە نیە کاک کام دام تەلەفۆنتان بۆ من نەکرد ئا کاک دامی خۆمان تۆ تێم گەیەنە بۆڵی کارەبا گرتوویتی ئەلەرزی نەخۆشم کەم نەخۆشیتی بەخوا کێشەیە لە ژێر سەرتایە تۆ پێم بڵێ کوا لە کوێیە کاکە کاک دام ڕۆشت بۆ کوێ وتی با کاک سەعدی نەیە بۆی لەتەچی کاک سەعدی ڕۆی ڕۆی وتی ئەچم بۆ ئەو پارکەی کە کلیپەکەتان لێ کردبوو پەلە مەکە کاکە. تەلەفۆنێکی بۆ کەم یەک دەقە. ئەلو کاک دام گیان باشی؟ باش باش بەسەر چاو بەسەر چاو ئێستا ئێستا دێم باش باشە دەی خواحافیز خواحافیز. هەتیو تۆڵەی مشکی بەس برسیتە بێ شتەی لە بیر ئەچێ پەلە مەکە ئەی پێم نەوتی پێیان ڕابواردووە بەو سمێڵە زلەوە کورە پێی با وتیت با با بازانم دەی خواحافیز. یاڕەبی بە ملی شکاو بڕۆیت و قەت خواحافیزی نەبێت.